ئەمڕۆ مەڵبەندە تەندروستیەکانی سەر بە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی گەرمیان لە ناوچە جیاجیەکانی دەڤەری گەرمیان هەندێکیان دەرگای مەڵبەندەکانیان داخست و هەندێکی دیکەشیان بڕیاری ئەویان داوە کە لە ئەمڕۆ بایکۆت ڕابکێنن هاوڵاتیان لەگەڵەوەدا کە چارەسەریان بۆ ناکرێت لە پاش داخستنی ئەو مەڵبەندانەوە ماف دەدەن بە تەواوی کارمەندان چونکە ژیان بە نیموچە بەڕێوە ناچێت بێگومانەکەوێتە مەترسیەوە مەترسیشی ئەبێ بەڵام ئەمە تۆ ئەگەر هاتوو بە نیوە چارەسەرەکە پێما بێ مەترسیەکەی زیاتر شۆمان لێرە بە نیموچە نیو چارەسەری شەرن وەڵای نازانم ژێ نیە چوومە بۆ لە ژێن نەمکشیمانی گرۆ بێ مەهاشێەوە نازانم چی بکەین هاو دەخەرکان بڕێ وەڵا لە شۆی لاگە چ پێێ ژێنیە خۆی دایر و فەرمانگەکان لێرە وەکو جەستەیەک وان ئەگەر هەر کامێکی بوەستێ ئەو جەستە ئەوەستێت جا پێویستە لە سەرووی ئێمە و وەکو سەرۆکی حکومت و پەرلەمان و سەرۆکایەتی هەرێم هەز بکەن بە مۆزعیکەوە ئەو جەستە لەلایەکەوە بوەستێت کە جەستە وەستاوەتەوە بەڕێوەبەری مەڵبەندی تەندروستی شێروانە نایشارێتەوە کە جگە لە باشەری کەلاری ناوەندی داری گەرمیان هاوکات لە شارۆچکەی کفری و شارەدەکانی سەر بە کفری و لە شارەدەی ڕزگاریش تەواوی مەڵبەندە تەندروستیەکان بایکۆتی دەوام دەکەن ئێمە وەکو مەڵبەندی تەندروستی شێروانە مەڵبەندەکانی تر وەکو ئاگادارم برێرێندا لە ئەمڕۆە لەبەر نەبوونی موچە و کەمکردنەوەی موچە برارری بایکۆتکردنی داوامەکەن و داوام ناکەن لە سنووری گەرمیان لە کەلار دوو مەڵبند و لە ڕزگاری دوو مەڵبند و پێم وایە لە کفریش مەڵبندێکە بڕیاری داوام نەکردنییاندا لە ئەمڕۆە لە سنووری داری گەرمیان دوانزە مەڵبەندی تەندروستی بوونی هەیە هەندێکیشیان پێشووتر 24 کاژمێری بوون لە پاش بایکۆتکردنی یاخود داخستنی ئەو مەڵبەندانە ئەوەی زیامن دەبێ هاوڵاتی سڤیلە چونکە حکوومەت وەک هەمیشە هیچ باکێکی نییە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان